لهفتهشی دیکەی چالاکیەکانیدا سالۆنی لاپەڕەنەوەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان مەراسیمی ناساندن و دابەشکردنی کتێبی قاوقەشقاتا کە توێژینەوەیەکە دەربارەی ڕووماڵکردنی پرسی کورد لە کەناڵی ئەلجەزیرا لە نووسینی نووسەر و ڕۆژنامەنووس ئاریان محەممەد ساز کرد. بەشی یەکەمی وەک هەر توێژینەوەیەکی تری ئەکادیمی دیوەتیۆریەکەیەتی لە دیوەتیۆریەکەدا پێویست بووە کە من لەسەر مێژووی دەرکەوتنی تەلەڤیزۆن و مێژووی دەستپێکردنی بەخش لە ئاستی جیهان و پاشان لە نیشتیمانی عەرەبیدا دەست پێ بکەم. ئایا عەرەب لەکوێی ئەو نەخشە و کەباڵەدان کە میدیای بینراوی جیهانی لە ئاستی نەشوونماکردنەکەی خۆیدا پێگەیشتووە؟ ئایا دەوڵەتانی عەرەبی بە تایبەتی دەوڵەتانی کەنداو کە جەزیرە خۆی ئینتاجی یا بەرهەمی مناڵدانی دەوڵەتێکی کەنداوە خۆیان لە ناو مێژووی میدیای بینراودا لەکوێ پێگە و شوێنیان لەکوێ بووە؟ هەر لەو کۆرەدا نووسەر کتێبی زەکاتی ئەزموون کە گفتوگۆیەکە لەگەڵ هەڤاڵستران عەبدوڵڵا لێپسراوی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان لە ماوەی ڕابرد و چاپ و بڵاوکرابەوە بەسەر ئامادەبووان دابەشکرا. ئەوڕۆ هەر لەگەڵ ئەو کۆڕا کتێبێکی تر کە خۆی فرسەت نەبوو بۆ ڕاستی لێرە بە جەنابی کاکسرا عەبدوڵڵا، ئێمە ساڵی ڕابرد و کتێبێکمان بە موشتەرێکی هەبوو. کتێبەکە تاخیر بوو بۆ پار، ناومان لێنا زەکاتی ئەزموون، بەڵام بە تەکنیکێکی تازەی هاوچەرخ دابەشراوەتەوە. ناوەڕۆکی کتێبی قاوقاشقاتە باسکردنی دۆزی گەلی کوردا لە بەرنامەکانی کەناڵی ئەلجەزیرەی قەتەری ئاریان محەممەدی نووسەر پێشووتر وەک توێژینەوەیەکی ئەکادیمی لە زانکۆ کاری لەسەر کردووە لایەنە ئەرێنی و نەرێنیەکانی بەرنامەکانی کەناڵەکە لەسەر کێشەی کورد خراوەتە ڕوو. ئەلجەزیرە وەک هەر دامەزراوەیەکی تر کۆمەڵێک چوارچێوەی ئاکاری بخۆی دابەشتووە. ئەو چوارچێوە ئاکاریانە بەشێکی گرنگیان لەسەر پرسی مافەکانی مرۆڤ دەوەستێ، یعنی هەر وەک چۆن لە ناوچەکەی ئێمەوە باوە لە شتی تیۆری هیچمان کەمتەرخەم نین، یعنی دەتوانی شتی زۆر جوان بڕازێنینەوە و تێکستی زۆر جوانمان هەبێ و یاسای زۆر جوانمان هەبێ و چوارچێوەی ئاکاری و بنەمای ئاکاری زۆر گرنگمان هەبێ، بەڵام ئاستی پابەندی بە بنەمای ئاکاریەکانەوە لە ئاوازە. لەبەرەوە ئەلجەزیرە باوەڕ ناکەم بی بی سی و هیچ لە کەناڵە معتەبەرەکانی تری دنیا بە ئەندازەی جەزیرە خاوەنی تێکستی جوان و چوارچێوەی ئاکاری جوان بن لە پاراستنی مافەکانی مرۆڤ، لە پاراستنی بنەماکانی دیموکراسی، بەهاکانی دیموکراسی، هەموو پشتانی کە ناوی دەدرێ، بەڵام لەسەر ئەرزی واقع شتێکی تر بووە. بە شێوەیەکی گشتی ئەو ئیستنتاجانەی کە پێگەیشتووم ئەوەیە کە جەزیرە نەیتوانیوە بێلایەنی خۆی بەرمەبناری بەها و قیمە ئەخلاقیەکان کە خۆی چوارچێوەی بۆ داڕشتووە پەیڕەو بکات. کتێبی قاوقاشقاتە لە نووسینی ئاریان محەممەد توێژینەوەیەکە کە لەسەر گەڕان بە دوای شێوازەکانی مامەڵەکردنی میدیای عەرەبی بە دیاریکراوی کەناڵی ئەلجەزیرە لەگەڵ پرسی کورد دەکات و نووسەر بە چەند بەش و باسێک شیکاری بۆ کردووە. کۆڕەکەش بە خستنەڕووی سەرنج و پرسیارەکانی میوانان و گفتوگۆکردن لەسەریان کۆتایی پێهات. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.